شۆڕشەکانی کورد و بزووتنەوەکان کە ڕوویانەدا، ئەو سنوورەی ئێستا هەیە لە نێواندا نەبوو. ئەو سنوورە یەکەمجار لە ساڵی 1904 ڕووس و ئینگلیز بۆ ڕێگرتن لە کوردەکانی ڕۆژهەڵاتی ئێستا و کاریگەرییان لەسەر کوردی باشوور نەمێنێ، سنوورێکیان لە نێوانی ئێران و تورکیایا دانا. دواییش بەم ولایەتی موسڵە لە شانزەی دیسەمبەری 1922 ئەم سنوورەی ئێستای نێوان عێراق و تورکیاشیان دانا. لە هەردوو سنوورەکەشا تەبعەن کەلعادە کورد وەکو هەموو میللەتێکی تری مەزڵومی ژێردەستە بەشدار نەبوو بە هیچ شێوەیەکی لەم سنوور دیاری کردنەدا. پێشتان شتێکی سەیر نەبێت چونکە لە ئەو لە شوێنێکی وەکو ئەفریقا لە دیاریکردنی 35 وڵات و پێکهاتنی و نەخشەکێشانی سنوورەکانی یەک کەس لە خەڵکی ئەفریقا بەشداری نەکردووە لە ڕەسمکێشانی ئەو سنوورە زاڵمانەی کە ئەوروپا بە کەیفی خۆی کێشاوێتی. ئەوەش یەکێکە لەوانەی کە پێویستە ئینسانی شەریفی کورد هەمیشە ئەوەی لەبەرچاو بێ کە شتێک بە ئیرادە و ویستی میللەتەکەی خۆم نەبووبێ، یەکێکی کە فەرزی کردبێ لەسەرم لە خارجی کوردستانەوە پێویستە هەتا ڕۆژی قیامەت دژی بوەستم تا ڕاستیەکەمەوە. ئەوە جوزئێکە لە مافی ڕەسەنی خۆم کە هی ئەوە نیە تەنازولی لێ بکەم. ئەوە چۆن فەلەستینیەک ئەبینین کلیلەکەی بەدەستەوەیە، پیرێکی پەککەوتە عەسایەکی بەدەستەوەیە لەبەر چەماوەیی خۆی، بەڵام کلیلی دەرگاکەشی هەڵگرتووە کە لە ساڵی 1917 بەدواوە دوای پەیمانی بەلفۆر و دوای هاتنی میلیشیاکانی جوولەکە شتیرن و ئەراگۆن و پیاوکوژەکانی ئەوان لە ساڵانی 1930 و چلەکانەوە ئەو کلیلەی هەر هەڵگرتووە هی ماڵی خۆیانە کە جیل بە جیل ئەیگەیەنێ بۆی ئومێدی گەڕانەوەی بۆ حەیفا و یافا هەبێ و ئەوەش میللەتی ڕەسەن و بە سەبر و بە ئارام و پشوودرێژی فەلەستینیە کە ئێستاش ئەیبینین تەنازولی بۆ هیچ شتێکی تر نەکردووە و مصڕیشە لەسەر ئەو خەریتانەی کە هەیەتی لەسەر ئەو تاپۆ عوسمانیانەی کە کاتی خۆی هەیەتی هی خاکەکەی وەلەو ئێستا کە ناسی سەر جادەیە و زەیتونە ڕنێ نابینا شۆفڵەکان دێن و زەیتونەکەشی هەڵەکێشن. ئێمەش بەڕاستی گەر خاوەنی مافی خۆمانین پێویستە بگەڕێین و جارە بزانین مافەکانمان کەی زەوت کران، چۆن زەوت کران، کێ پێشێلی کردوون، بۆی خاوەنی ئەم نەفەسە درێژەش بین و پشووی درێژ بۆ ڕاستکردنەوەی ئەو مافانە. لەو سەر.